ئیمامی شافعی دەفەرمێ ڕەحمەتی خوای لێبێ، شكوت إلى وكيع سوء حفظي فأرشدني إلى ترك المعاصي وأخبرني بأن العلم نور ونور الله لا يهدى للعاصي. ڕۆژێکیان ئیمامی شافعی بە ڕێگایەکە دەڕوات، تەنها پاژنەی ئافرەتێک ئەبینێ، پاژنەی لە دواوە، حیفزی تێکەچێت. ئەڕواتە لای ئیمامی وەکیعی کوڕی جەڕاحی مامۆستای خۆی، دەڵێ شکاتم بەدە لای ئیمام وەکیع. نسأل الله ألا يمقتنا أين نحن من هؤلاء. هەر کاتێ لای ئیمامی ئەحمەدە، إذا ذكر عنده الصالحون قال الإمام أحمد رحمه الله أسأل الله ألا يمقتنا أين نحن من هؤلاء. هەر کاتێ لای ئیمامی ئەحمەدا باسی پیاوچاکان بکرایە، دەیفەرموو خوا غەزەبمان لێ نەگرێ، ئێمە لە کوێ و پیاوچاکان لە کوێ؟ ئیمامی شافعی تەماشای پاژنەی ئافرەتی ئەکا، حیفزی تێکەچێت. ئێمە حیفزمان لە دەست داوە، هیچمان لەبیر نەماوە. کوا ئەو قورئانەی کە لەبەرتان کرد؟ چی بەسەرا هات؟ شکاتم بردە ئیمامی وەکیع، وتم ئیمامی وەکیع، حیفزم تێک چووە، بەخوا خەلەل لە حیفزما دروست بووە. فأرشدني إلى ترك المعاصي، ئەویش فەرمووی ئەی شافعی، تەرکی گوناه و تاوان بکە، واز لە گوناه و تاوان بهێنە، سەرکەوتوو ئەبیت، حیفزت بە قوەت و بەهێز ئەبێ. واتقوا اللە ویعلمکم اللە، خوای گەورە خۆی دەفەرمێ تەقوای خوا بکەن، خوا فێر عیلمتان ئەکا. ئێمە تەقوای خوا ناکەین، بۆیە فێر عیلم نابین. ئەو عیلمەیشی کە پێمانە سوودی نیە بۆمان. وأخبرني بأن العلم نور، ئیمامی وەکیع پێمی فەرموو ئەی شافعی، عیلم نورە، نور ڕووناکیە، ئاسوودەیە بۆ دڵی ئینسانەکان. ونور اللە لا یهدی للعاصی، ئەوەشی وفی رواية لا يعطى للعاصی، ئەوەی گوناه و تاوان بکا خوا ئەو نورەی پێ نابەخشێ. ئێمە ئەو نورەمان لە دەست داوە، دڵەکەمان بۆیە ڕووناک نیە، بۆیە خەم و خەفەتی تیایە، بۆیە بێ تاقەتین، چونکە ئەوەیە هۆکارەکە، خوامان لە بیر چووە. ئەوەی کە لە بیرمانە گوناه و تاوانە.